بەڕێزان کە باس لە نەتەوە دەکرێت کۆمەڵێک پایەی گرنگ هەن بۆ هەر نەتەوەیەک کە بەبێ ئەم پایە گرنگانە بێگوومان نەتەوە دانامەزرێت. خاک، نیشتیمان با بڵێین، لەگەڵ زمان یەکێکن لە پایە گرنگەکانی هەر نەتەوەیەک. ئەم زمانە بێگوومان لە ناوچەیەکی وەکو هەرێمی کوردستان یان ئەگەر بڵێین لە کوردستانی گەورەدا شێوەزارەکان زۆرن، و ناوچەیەک بۆ ناوچەیەک تەنانەت هەر لە باشووری کوردستان لە ناوچەی هەورامان دیالێکتێکە، لە سلێمانی دیالێکتێکە، ئەتوانین بڵێین لە هەولێر جۆرێکی تر کەلیمات و وشە و باڵین قسە بەکارئەنرێ و ئەگەر بەرەو زاخۆ و دهۆکیش بڕۆین کە ئەبێتە کرمانجی ژووروو بابەتێکی دیکەیە. ئێمە چۆن زمانی خۆمان بپارێزین لەو وشانەی کە لە چواردەورمانا هەن، ئەو نەتەوانەی وەکو فارس، تورک، عەرەب، یان ئێستە بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیا و زانیاریەکان، بەهۆی بوونی با بڵێین خوێندنی ئەهلی، قوتابخانەی ئەهلی فەڕەنسی و ئەڵمانی و چوزانم ئەمریکی و چی و چی لە وڵاتی ئێمەدا، تا چەند ئێمە گرنگە بتوانین زمانی ڕەسەنی خۆمان، زمانی دایک بپارێزین، منداڵەکانمان لە قوتابخانەدا بەتایبەت لە قۆناغی سەرەتایی و بنەڕەتیدا بتوانین کە تەنها بە زمانی دایک فێر ببن قسە بکەن، نەکو گرنگ بێ لامان کە منداڵێکی پۆلیەکی بنەڕەتی بە ئینگلیزیش یا بە تورکی یا بە فارسی یا بە عەرەبی قسە ئەکا. بێگومان دەبێت لەم تەمەنەدا بە زمانی دایک بخوێنێت، بە زمانی دایک فێر ببێت، قسە بکات، بنووسێت. لە نووسینیشا نووسەرانمان زۆر جار ئەبینین وشەسازییەکەن، وشە بەکارەهێنن، وشەی ئینگلیزی، عەرەبی، فارسی، تورکی لە ناو نووسینەکانیانە، تا چەند ئەمە ڕێپێدراوە بەڕاستی و دەبێت لایەنی پەیوەندیدار لەسەر ئەمە هەڵوێستی هەبێت یان نووسەران بە شێوازێکی گشتی لەسەر ئەم بابەتە قسە بکەن. لە سۆرانەوە لەسەر ئەم تەوەرەی میوانداری بەڕێز تەها سڵێمان نووسەرمان کردووە کە بە سوپاسەوە ڕاستەوخۆ لەگەڵمانایە. مامۆستا تەها سڵاوی خوات لێ بێت. تا چەند لەگەڵ ئەو پێشەکی و قسانەی منا بووی کە لە ئەوەڵەوە لەسەر بابەتی زمان و نەتەوە کردم و خوێندن و نووسین، ئەگەر سەرنجێکت هەیە ئەتوانیت جەنابت ئیزافەی کەیت. سڵاوی خوا لە تۆش لە سەرجەم بینەرانی خۆشەویست و زێدە ئازیز. زۆر ئاسوودە و کامەران و بەختەوەرم کە ئەمڕۆ لە سپێدەی پەیامی خۆشەویست و پەیامی خۆمان میوانم. زۆر دڵخۆشم، زۆر بەختەوەرم، زۆر کامەرانم لە ڕۆژێکی ئەوڕۆ کە ئەمن میوانی ئێوەی بەڕێز و خۆشەویست و سەرجەم بینەرانی هەم کوردستان و هەم دەرەوەی وڵاتیش ئەبم. سەرەتا دەستپێکی هەفتەی سۆزی نەتەوەی کە ڕانگەیاندی وەکو ڕاگەیاندن وەکو کۆمەڵی ئیسلامیش بە شتەکی زۆر باش و چاک و پاکی ئەزانم کە ئێمە دوو لایەنن هەنا، یەکەم موسڵمانەتیە و دووەمیش کوردایەتیە. کو ئەڵێ مەل بە باڵەکی نافڕێ، ئێمەی موسڵمان و کورد و کورد و موسڵمانیش بە یەک باڵی هیچمان پێ ناکرێ. دەبێ ئەو دوو باڵانە هەردەم دەگەڵ یەکدی بڵند و نەوی بکەن بۆ ئەوەی بتوانین بفڕین. و ئەمڕۆکەش کە برێن 15 11ی ڕێبەندانە، بە مانجی کوردیا ڕێگیرانە کە 2725، لەوانەیە کەم کەس بزانی کە ئەمڕۆکە چەندی مانگە و مانگی چی کوردیە و ساڵی چەندی کوردیە. هەتا ساڵی کوردی نوو نەبیتۆ خەڵک گەشت و گوزار نەکانەستە دەرێ لە ڕۆژی نەورۆزێ کە کاتی خۆی هەر پێیانگۆ خاکەلێ یان لە زاراوەی خۆن لە ڕوانز و دەوروبەری دۆڵاکۆمە پێرێن ئاخەلێ و کەس نزانی ساڵی کوردی چەندە و چەندی کوردیە و مانگی کوردی چەندە. ئێمە ئەگەر دەسەڵاتەکی خۆڕسک و ڕەسەنن هەبا دەبا مانگی کوردی و ساڵی کوردی بەکار هابێ بۆ ئەوەی خەڵکی خۆن، نەوەی خۆن، چینی خۆن، منداڵی خۆن فێری ساڵی کوردی و مانگی کوردی و ڕۆژ و مانگەکانن کردبا بۆ ئەوەی ئێمە ڕابێین کە چینەکی پەروەردە بکەین، چینەکی ڕۆشەنبیر بە کوردایەتی و کوردستان و وشەی کوردی و وشەی ڕەسەنایەتی خۆماڵی. ئێمە کاتی خۆی کە سەردەمی بەعسی داگیرکەر و گۆڕ بە گۆڕ بوو، ئەو خویندنانە هەمووی کرابوو عەڕەبی، تەنها هەولێر و سلێمانی مابوو، ئەویش ساڵی 77 و 78 کرا کوردی، بەهۆی خۆپیشاندان و گردبوونەوەی ئەو هەموو خەڵکەی خویندن کراوە کوردی. ئجا ئێمە کە وڵاتەکی کە نەتەوەکی داگیرکراوین لە نێوان فارس و تورک و عەڕەب. ئەوان بەهۆی نووسین و دەسەڵاتی خۆسەپێنی خۆیان ویان کردیا کە زمانی مە پەرە پێنەدرێ، زمانی مە ببیتە زمانەکی پاشکۆ، بۆ ئەوەی زمانی مە بە هەند هەرنەگیرێ نەوەکانن، ڕۆڵەکانن، جگەرگۆشەکانن فێرە زمانی ڕەسەنی دایکی کوردی خۆیان نەبن، دەهاتن هەم لە ڕێی نووسین هەم لە ڕێی قسە و گفتوگۆ و پەروەردە نووسینی خۆ و زمانی خۆیان بەسەر زمانی ئێمەدا زاڵ ئەکرد. ئەگەر تەماشە بکەین و بەرێ خۆ بدەینێ، سەرنج بدەینێ، لێ ورد بینەوە، تەماشە کەی ئەو وشانەی کە ئێستاش سەردەمی بەعس بوو کە بەسەر خەڵکی ئێمەیدا سەپاندیە، تەماشە کە وشەی مەکتەب کەس نارێ خوێندنگە، کتاب واتە پەرتووک، قەڵەم واتە پێنووس، دەفتەر تێنووس یان لێنووس، مساحە ڕەشکەرەوە، مەستەڕە ڕاستی، موقتاتە تیشکەر، ئەنی مودەڕیس ئەنی وانەبێژ ئەوەی کە وانەی فێری خوێنکارانەکە فێرخوازانەکە. عەیب یانی وشەی عەیب کە لە کوردی نەنجی یانی لە ئەو عەیبە ئەگەر نەنجی بەکاربین لەوانەیە خەڵک پێی عەیب بی پێی نەنجی بی لەبەرەوەی وشەی عەیب نەنجی لە کوردی بەکار نەهاتیە. شەهادە تەماشەی کە خاوەن بڕوانامەیە کابرا بڕوانامەشی هەیە نازانی نزانی وشەی بڕوانامە کە بە کوردی و شەهادە بە عەڕەبیە. تەماشەی ثیقە واتە متمانە، بڕوا پێ بوون، یانی ئەو وشانە کە زاڵ کراین و لە نێوان نووسین و فەرهەنگ و قسە و گفتۆگۆ و ئاخافتنی زمانی کوردی خۆم زمانی شیرین ویان لێ هاتێ کە ئەو وشانەی کە کوردینە لە نێوان زار و زمان و زاراوەکانی زمانی کوردی خۆن پێم ببیتە نەنجی کە بەکاریان بینین زۆر جا ئەمن ئەو وشانە بەکار دینم خەڵک پێ زۆر سەیرە ئەگەر ئافرەتەکی ئەبینم پێرم پێی ئەڵێم پوور وەستا واتە مامۆستای ژن تەماشەی لە زمانی عارەبی معلم و معلمە هەیە لە کوردیش مامۆستای پیاو کە پێرن مامۆستا مامۆستای ژن یان کچ پێرن پوور وەستا یانی ئەو پوورە و ئەو مامە تەماشە کە چەند جوان وشەی کوردی ڕەسەن هەیە وشەی چەند جوان هەنە کاتی خۆی لە بازاڕا هەموو ئەنووسرا محل واتە شوێن یا ئەنووسرا ئەسواق بازاڕ یان سوق بازاڕۆکە یانی ئەو وشانە هەموو لە نێوان زمانی خەڵکی و گوێچکەی خەڵکی ڕەنجیان دابووە هەموو ئەو وشانە ببوونە فەرهەنگەک لە نێوان کۆمەڵی خەڵکی کوردستان و کە ئەو کۆمەڵە خەڵکە بە زۆری ئەو وشەیان بەسەدا سەپێندرابوو و لە نووسینەکانیش نووسرابوو و ڕەنجی دابووە. ئەگەر تەماشای بەشی سەربازی بکەین، ئەمەش کوردین و خاوەن زمانەکی گەورە و ڕەسەنین، خاوەن زمانەکین کە چەندین شێوەزاری هەیە، شێوەزاری سۆرانییە، شێوەزاری سلێمانییە، هەورامییە، زازاییە، کرمانجییە، لوڕییە، ئەو هەموو شێوەزارانە هەنە، بە هەزارەها وشەی کوردی ڕەسەنی خۆش و جوان و چاک و پاک و باشن هەیە. تەماشەی بەشی سەربازی بکەن گەر بە نموونە چەند وشەکی بینمەوە، معەسکەر، سەربازگە، یا عەسکەر واتە سەرباز، مەخزەن واتە کۆگا، ئێدەک، ئێدەک چی پێن مەخزەنی تفەنجە پێن ئێدەک، مەقەڕ واتە بارەگا، مەحامی و مەحامی کە مەحامی بەشی سەربازیش بی پێرێن مەحامی پارێزەر تەماشای ئەو وشانە هەموو لە نێو کوردی بووینە نامۆ کابرا بەشی یاسای تەواو کردیا نارێ ئەم بەشی یاسا تەواوم کردیا رێ زۆر باشە بە عەڕەبیەکەی لۆ بەکاردینی بە کوردیەکەی بەکار ناینی کە بلێن مەحامیە. مامۆستا گەر دەرفەت بەی بە من پرسیاری ئەوە بکەم ئایا زمانی کوردی مەترسی لە ناوچوونی هەیە وەکو زمانەکانی تر یانی بۆ نمونە یونسکۆ ڕایەگەیەنێ کە ساڵانە 30 زمانانی ئەگەری لە ناوچوونی هەیە 1500 زمان ئەگەری هەیە لە نێوان ساڵی 2024 بۆ 2026 لە ناو بچن تەنانەت ئەڵێ ئەو زمانانەشی کە زۆر فراوانن ئەگەر بێت و بەکار نەهێنرێ ئەگەری لەناوچوونی ئەبێ. ئایا ئێمە وەکو زمانی کوردی، وەکو ئەو شێوەزارە جوانانەی کە لە ناوچەکانی کوردستان هەمانە، مەترسی لەناوچوونی ئەم شێوەزار و زمانەمان هەیە ئەگەر بێتو خەمی لێ نەخۆین؟ بێگومان مامۆستای بەڕێز ئەو وشە جوانە ڕەسەنە کوردیانە ئەتوو لە شەریعەتی ئیسلام کە باسیەکە پێ ئەرێ بیدع ببورە پێ ئەڵێ بیدعە واتە داهێنراو هەر لە شەریعەتی ببورە بە ئەو شەی جوان ڕوون کەمەوە لە شەریعەتی ئەگەر ئەرێ بیدعەک هات بیدعەک هات جێی فەرموودەشی گریتوە یانی جێی شەریعەتەشی گرتووە لە زمانی کوردیش ئەگەر وشەکی بێگانەت هینا ئەو وشە بێگانەیە داتنا و ئیشت پێکرد جێ پێی وشەشی کوردی جوان لەقەکە جێی وشە کوردە ڕەسەنەکەی ئەگریتەوە دەبی ئێمە وەخۆ بکەوین. بە هەشیار بینەوە جوان هەم وەکو ڕاگەیاندنکار و هەم دایک و داک و باو کە ڕۆڵەکانی خۆن جگەرگۆشەکانی خۆمان بە وشەی کوردی بە زمانی شیرینی کوردی گۆش بکەین فێریان بکەین ببورن فێریان بکەین تێیان بگەینین پێیان بگەینین بۆ ئەوەی ئەو زمانە بوونی مەی کورد واتە زمانە ئەگەر ئەتوو کورد بووی و زمانت نەبوو لەناوەچی. بوونی مە بەو زمانە شیرینە خۆشە پڕ واتا بەهێزە مایتەوە ئەگەر ئەمە زمانە نەما واتای بوونی کوردی چە مینێ مامۆستای بەڕێز؟ بەڵێ مامۆستا. بەرێ. سەبارەت بە خوێندن. بەرێ. یانی زۆرێک لە پسپۆڕانی بواری پەروەردە باس لەوە دەکەن نابێت منداڵ لە قۆناغەکانی بنەڕەتی سەرەتایی بە تایبەت بە زمانی دیکە جگە لە زمانی دایکی بخوێنێت فێر ببێت یانی بە زمانی تورکی، عەرەبی، فارسی، ئینگلیزی ئەم بابەتانە کە بەداخەوە ئەبینین ئەبیستین لە هەندێک لە قوتابخانە ناحکومیەکان ئەهلیەکان ئەم بابەتە هەیە تەنانەت ساڵانی پێشوو وەکو تاقیکردنەوە تەنانەت لە خوێندنی حکومیشا ساڵێک دووساڵێک ئەمە پەیڕەو کرا و دوایی لابرا. تا چەند ئەمە خەتەر لەسەر زمانی دایک و زمانی کوردی شیرین و خۆشەویستی ئێمە دروست دەکات کاتێک منداڵ لە قوتابخانە یان لە باخچە جگە لە زمانی دایک فێری زمانی دیکە بکرێت؟ بێگومان مامۆستای بەڕێز ئەو ئەو ئیشە ئەو کارە وڵاتی داگیرکەر تەماشا ئەکەی خویندنی تورکی لێ دەکرایتەوە خویندنی ئینگلیزی هەیە ئەو خویندنی برین عەڕەبی هەیە ئەوە مەبەستە چی لە پشتە کە ڕۆڵەکانی مە جگەرگۆشەکانی ئێمە فێرە زمانی دایک نەبن فێرە زمانی خۆشی شیرینی کوردی نەبن فێرە زمانی بێگانە بن فێرە زمانی داگیرکەر بن کە ئەڵێ زمانی دایک واتە ئەو منداڵ و جگەرگۆشە و خوین شیرنە لە تەمەنی شەش ساڵی کە ئەستە بەر خویندن فێری خویندن و نووسینە بی بۆ ئەوەی ئەو وشە بێگانانە لە مێشکی ئەو کەسەی بزرنجێنەوە لە باتی وشەی ڕەسەنی کوردی و زمانی دایک بۆ ئەوەی وشەکانی کوردی پێلەق ببن وشەی داگیرکەی جێ بگرێتەوە بۆ ئەوەی ئەو کوڕە ئەو کەسە ئەو کیژە ئەو ئەو خوێنکارە ئەو فێرخوازە فێرە وشەی کوردی نەبی فێرە زمانی دایک نەبی ئەبێ دەسەڵاتدارانی خۆمان دەسەڵاتداری خۆماڵی خەمەک بەدەمەوچوونەک لە زمانی کوردی بخۆن، هەر خوێندنگەیەک کە ئەگرێتۆ ئی بێگانەیە یەکەم جار ئەو منداڵە هەتا پۆلی شەشی سەرەتایی هیچ زمانەکی نەخوینی، لێ نەگەڕێن هیچ زمانەکی بێگانە بێخنە ناو زمان و پەروەردەی کوردی، پەروەردەی ڕەسەنی کوردی، بۆ ئەوەی جگەرگۆشەکانمان فێری زمانی ڕەسەنی دایک بن، زمانی دایک لە سەروی هەموو زمانەکانە، بەڵام کە لە پۆلی شەشی سەرەتایی لایدا زۆر ئاسایە بە فێری زمانی دیکەش بی مرۆڤ چەند زمانە بزانی هەندە کەسەیە هەندە ڕۆشنبیرەیە هەندە کاریگەری هەیە ئەبینی پێشەوا قازی حەفت زمانی زانینە دەبی ئەمە خۆ ڕۆشنبیر کەین زمانی بێگانە بزانین بەڵام لە پەروەردەی سەرەتایی نا ئەمە لە سەرەتاوە جگەرگۆشەکەمانای فێرە زمانی بێگانە بکەین و جێی زمانی کوردی لەقەین و زمانی کوردی بەهەند هەرنەگرین مامۆستای بەڕێز. زۆر باشە مامۆستا ئێوە خۆتان نووسەرن بێگومان لە بواری نووسینا زۆر گرنگە تۆ بە زمانێکی کوردی پاراو بنووسی جا من لە ماوەیە بابەتێکم بینی کە باسی لەوە دەکرد هەتاوەکو ئێستاش ئێمە قەرزاری حوجرەکانی کوردستان و مامۆستایانی پێشین و زانایانی کورد بووین کە ئەوان لە ڕێی حوجرەکانەوە خوێندکارەکانیان فێری زمانی کوردی کردەوە و گرنگیی زۆریان پێدا. جا بابەتەکە ئەوەیە تا چەندێک گرنگە ئێمە لە بواری نووسینا گرنگی بەم بابەتە بەین، لەگەڵیشا ئەو ڕێچکەیە بەرنەین کە زانایان و کەڵەپیاوانی کورد لە پێشووتردا هەوڵیان داوە بۆ پاراستنی زمان. بێگومان مامۆستای بەڕێز ئەو کاتی خۆی پێیانە گۆ سوختە لە قۆناغی یەکەم، ئەوجا پێیانە گۆ فەقێ، کە ئەچوونە بەر خویندن فێری ئەلفوبێی کوردیان ئەکردن. کە چەند جوان بوو ئەوە فێری زمانی دایک فێری زمانی ڕەسەنی کوردیانە کردن ئەگە تەماشەی ئەو هەستیارانە بکە یان ئەو هۆزانڤانە کە بە عەڕەبی پێنە شاعیر ئەو گەورە گەورانە بکەی ئێکی و چوو مەکو مامۆستا مەلای گەورەی کۆێ نالی مەحوی بێسارانی کوردی ئەو ئەو مامۆستا مەلا بەڕێزانە بکەی ئەوانە هەموو پەروەردەی حوجرەی کوردی و خۆماڵی بووینە چەند زمانی کوردیان زانیە مامۆستا عەبدولکەریم مودەڕیس ئەوانە چ زمانزانەک بووینە زمانی کوردی. چەند وشەی کوردی و فەرهەنگی کوردیان نووسینە تەماشەی هەژاری مکوریانیەکەی هەمبانو بۆرینەکی هەیە زۆر دەوڵەمەندە لە زمانی کوردی تەماشەی مامۆستا جی مکوریانیەکەی ئەوانە چ فەرهەنگەک بووینە لە زمانی کوردی و بلیمەتیش بووینە لە زمانی بێگانە کاتی خۆی لە حوجرەکان زۆر زۆر پەرە بە زمانی کوردی ڕەسەندرا زمانی خۆماڵی بووە زمانی یەکەم بووە پاشان کە ئەو شتیان خویندە ئەوجا ئەو فەقێیانیان هەموو فێری زمانی عارەبی کردینە مامۆستای بەڕێز ئەگەر تەماشە بکەی ئەوڕۆکە ڕاگەیاندن زۆر کاریگەری لەسەر زمانی کوردی کردیە ئەمن کە تەماشای ڕاگەیاندن یەکەم ئەگەر دەرفەتم بدەی پاش ئەو ئیشی فەقێ و مامۆستانە کە زۆر کاریگەر بووینە قسە لەسەر ڕاگەیاندن نەکەین مامۆستای بەڕێز. بەڵێ جا مامۆستا با لەسەر بزەبت لەسەر ڕاگەیاندن من ویستم بەڕاستی پرسیار بکەم ڕۆڵی ڕاگەیاندنەکان بێژەر و پێشکەشکارەکان بەشی هەواڵ کە هەواڵەکان ئەنووسن و زایدن ئەو میوانانەی دێنە کەناڵەکان و نووسەرن یان سیاسین ڕۆشنبیرن کە کاتێک زمانی بێگانە بەکارێنن لە قسەکانیان یانی بڕوام پێ بکە مامۆستا لەوانەیە جەنابیشت دیقەتت دابێ جاری وا دانیشی بۆ نمونە گەر لە ماڵی کەسێک بی تۆزێک بەتەمەن بێ ها ماڵی پورە خاڵە مامە کەسێکە کە بەتەمەنە باپیرە چوزانم نەنکە یانی پێشکەشکارەکە بێژەرەکە هەندێک وشە بەکارەهێنێ یان میوانەکە هەندێک وشە بەکارێنێ لێت دەپرسێ ئەڵێ وتی چی یانی تێناگا بە حسابی خۆی ئەگەر ئەم وشانە بەکار بێنێ لای خەڵکی وا خۆی نیشانەیە کە ئەمە زمانی کە ئەزانێ و ئەمە ڕۆشنبیرە و ئەمە چی و چیوانە. بە بە فیعلی لە ئێستادا تا چەند کەناڵەکانی میدیا، ڕاگەیاندن بە هەموو بەشەکانیەوە بەرپرسن لەوەی کە زمانی کوردی بپارێزن لە وشەی بێگانە؟ بێگومان مامۆستای بەڕێز ئەوڕۆکە ڕۆژ ڕۆژی ڕاگەیاندنە لە کوردستان گەر تەماشا بکەی ئەمن هەر چوار کەناڵی ڕاگەیاندنی ئیسلامین هەنە ئەوەی دیکە دەریایەک و حەشامەتەک کەناڵی ڕاگەیاندنی سێبەر و ئەوملا و ئەولای هەیە گە تەماشاکەی هەموو ئیش لەسە زمانی بێگاناکەن ئەگەر نازانم بە بریتانیا بە بریتانیا کە پەیامی خۆن کراوە لەسەری لەسەریان نووسی تێست تەلەفۆنەکەم کرد گۆتم برام ئەتوو کەناڵەکەت لۆ ئەمریکا و بریتانیا نەکردیتەوە لەسەر بنووسە ئەزموونی لۆ زمانی بێگانە بەکارنی زمانی شیرینی خۆ بەکارنەنی وەڵا خوا پاداشتیان داتەوە ئەو کاتی ڕاست لە پەیامی گۆڕیان کردیانە ئەزموونی ئەز ئەگەر قسە لەسەر ڕاگەیاندین بکەی هەندەک وشەم نووسینە مامۆستای بەڕێز تەماشەکە وشەی تێستن بەکارهینا وشەی office واتە نووسینگە stage شانۆ پانۆراما یانی کە هەموو پەیام دەنگواسی خوێنی و ئێگۆ پانۆراما پانۆراما واتە دیمەنێکی گشتگیر و زۆر stand واتە پێچک کە کامێرە و ڤیدیۆ شتی لەسەر دانێن active واتە چاڵاک پرەنسیپ پرەنسیپ واتە بنەما تەماشاکەی ئەو هەموو وشانە کە لە ڕاگەیاندن ئەگەر دەرفەتم بدەی وشەکان زۆرن زۆرن نووسینە بخوێنمەوە مۆدێرن یان وشەی هاوسەرە خواتە یان لەسەر دەرکانە نووسی close open کراوە و داخراو مۆدیل سەردەمیانە سانسۆر واتە چاودێر side ینی کە لە ئەڕوا side واتە لا یان تەنیشت staff لە باتی برێ دەستەی بەڕێوەبەرە دەستەی بەڕێوەبردن ئەڵێ ستاف یان ئەڵێ ستۆدیۆ و نارێ ناڵێ وێنەگا تەماشەکە سکرتێر یان نهێنی گر ڕازگر تەماشە ئەو وشانە هەموو ئێزە با لۆ ئەو بینەرانینە بەڕێز بخوینمە ئەو بیسەر و بینەرانەی کە گوێیان لێمە ئەمە ئەنبینن تەماشەکە ئەو ڕاگەیاندنە وشەی کوردی لەق کردیە ئەمن پێشەکی بە پەیامی خۆم ئەرێم کە ئەنگۆ ئێوە کاریگەریەکی باش و لەسەر زمانی خۆ زمانی ڕەسەنی خۆ هەبی ئەو وشانە زۆر بەکار مەینن بەو برادەرانەش بڵێن کە لەسەر ڕاگەیاندن و لە ڕاگەیاندن و میدیا ئیش و کاری ئەکەن با وشەی کوردی بەکار بینن خۆ لە وشەی بێگانە بپارێزن خۆی لێ بدزنەوە بۆ ئەوەی ئەو وشانە ئەمە لە خەڵکی دیکە ڕەسەنترین ئەمە لە خەڵکی دیکە بەدەمەوە زیاتر ئەچین بەرەو زمانی کوردی ئێمە بۆ ئەوەی زمانی ڕاگەیاندنیشن با زمانەکی کوردی بی با زمانەکی شیرینی خۆش بی هەموو پیرن تێبگەن گەنجن تێبگەن منداڵن تێبگەن بەو وشە بێگانانە ببورە. بەو وشە بێگانانە بەڕاستی نەخ پیرەکان تێگەن نە منداڵەکان تێگەن چەند کەسەکی کە بەناو ڕۆشنبیرن ئەو وشانە تێگەن ئەگەنا خەڵکی دیکە تێناگا کە میدیا قسە ئەکا یان ڕۆشنبیر قسە ئەکا هەواڵنامەکی پەخشەکە ئەبێ هەموو خەڵکی تێبگا ئەو ئەو هەواڵنامە بۆ ئەو هەموو خەڵکەیە نەک بۆ. چەند کەسەکی تایبەتی. ئەگەر دەرفەتم بدەی بچینە سەر بابەتی هەڵبژاردن، لە هەڵبژاردنیش ئەو هەموو وشە ئینگلیزیانەیان بەکارهیناینا، ئەو وشە بێ بێگانانەیان بەکارهیناینا، وشەی کوردیان جێ پێلەق کردیە. تەماشەکە مامۆستا، پەڕلەمان لە بەغدا ئەنووسن ئەنجومەنی نوێنەران، لە کوردستان لەسەری نانووسیە پەڕلەمان، کاک هۆش ئەنجومەنی نیشتیمانیە. لەباتی بڵێن بەربژێر یان پاڵێوراو ئەڵێن کاندید. لەباتی برێن هەڵپەساردن ئەڵێن بایکۆت. لەباتی برێن بەڵ هەرسکار چی ئەڵێن؟ ئەڵێن ئۆپۆزسیۆن. پرسکردن واتە ئەرێن ڕیفراندۆم. کۆد واتە ژمارە. یانی تەماشاکەی ئەو هەموو ژمارانە ئەو هەموو ژمارە دینن بەکار دینن ئەو هەموو ژمارەی وشانە ئەو هەموو وشە بێگانانە بەکار دینن وشەی کوردی نەما. دەست خۆش. ئەوجا ئێمە ئێمە کە کوردین و زمانن کوردیە بەتایبەت وشە و گفت و گۆی من ئاراستەی ئەو کەسانەیە کە لە میدیا ئیشەکەن لە ڕاگەیاندن ئیشەکەن چیدیکە ئەو وشە بێگانانە بەکارنەینن وشەی خۆماڵی بەکاردین لە پەندێ پێشینا ئەڵێ چاو لە دەرە خۆڵ وەسەرە هەر کەسەک چاوی لە دەربی بۆ وشەی بێگانە بۆ هەر شتەکی بێگانە ئەو کەسە هەمیشە دۆڕاو و خۆڵ وەسەرە. دەبی ئێمە چاون لە وشەی خۆ بی، لە زمانی خۆ بی، لە زاراوەی خۆ بی، بۆ ئەوەی نەکەوینە کاری ژێر کاریگەری ئەو وڵاتە داگیرکەرانە، ئەو زمانە بێگانانە، ئەو زمانە شیرینەی خۆن بپارێزین. بەڵێ بەڕێز تەها سڵێمان نووسەر کە ڕاستەوخۆ لە سۆرانەوە لەگەڵمان بووی لەم تەوەرەدا زۆر سوپاست دەکەین بەو هیوای کە هەموو لایەکمان بتوانین زمانی شیرینی کوردی لە وشەی بێگانە بپارێزین.